بەخێر بێن سەر چاوم ئەم نەخۆشی زەرداوم بەردی تێدا بوو هاتمەکەنە دکتۆری بەخوای گوت زۆر باش بوو زۆرەچی لەو خوای بە زیادی گەرە باشم لێ عەمەلیات کردم باشم لەو خوای نەزعەتی هینا باشم لە خوای بە زیاد پێشی وەختی ئازارێکی زۆرم هەبوو هیچ پێ نەدەخورا هەموو ڕۆژە لە دکتۆران دایانگێڕام هیچ عیلاجم نەبوو خواتمەکن ئەو دکتۆرەی بەخوای یەکسەر یعنی نەخۆشیەکەم دیتەوە گوتی بەردت لە زراویە لەو خوای بە زیادی لەو عەمەلیات کردم نەزعەتی هینە دەستی خۆش بێ یا ڕەبی ئەستافەکە گەلک باش بوون خوای بە زیاد ئیشێکی جوانیان لەو کردم دەستیان خۆش بێ یا ڕەبی الحەمدوللا نەزعەتی هینە داوا لە خێر خوازان دەکەم خوا یارمەتی ئەو خەستەخانەی بدەن گەلک باشە ئەو خەستەخانە لەو خوای بە زیادی دکتۆری گەلە چاکی لێیە باش زۆر خزمەتت دەکەن لەو خوای بە زیادی الحەمدوللا خوا خێریان بنووسی ئیشێکی جوان لۆ دەکەن میهرەبانی دڵسۆزی و لێزانی